کێشە و گیر و گرفت بەرۆشی گرتووە کە ئاسۆی چارەسەرکردنیشیان هیچ دیار نییە. یەکێک لەو کێشانە زۆری فەرمانبەرانە، واتە تعینکردنی بە لێشاو کە ئێستا وەکو بۆمبێکی لێ هاتووە هەر کاتێ بتەقێتەوە دەتەقێتەوە. ئێمە لە ئینفۆگرافیکێکدا باس لە زۆری فەرمانبەران لە عێراق هەروەها بری موچەکان و خانەنشینیش. بەڵام پێشەوەی بێمەسەر ئەم ئینفۆگرافیکە دەمە ئێوە بڵێم بە پێی راپۆرتەکانیش ئەمڕۆ کە بڵاو بتەوە عێراق بە یەکێک لە گەندەڵترین وڵاتانی جیهان ئەژهاتۆتە ئەژمارکردن لەگەڵەوەی ئەو پارێزە بەلاحە زۆرە هاتۆتە عێراق، بەڵام کەس نازانێت چی لێ هاتووە. ئێستاش گەندەڵی عێراقی نقم کردو بە تەواوی بابینە سەر ئینفۆگرافیکەکەمان. تەقینەوەی ژمارەی فەرمانبەران لە عێراق چی دەگەنێ؟ واتە ئەمە بۆمبێکە، هەر کاتێ بتەقێتەوە دەتەقێتەوە، چونکە ئەوەندە زۆرە ڕەنگە نەتوانن موشەکانی پێ بدەن. بازانین چەندێک خانەنشین و موچەخۆر چەندە؟ 6 میلیۆن و نیم، واتە 6.5 میلیۆن موچەخۆر و خانەنشین هەیە لە عێراق. ئەمە لە عێراق، باسی عێراق دەکەم، 2.486 میلیۆن خانەنشین، ئەمە بەس خانەنشینن کە خوا بە گەورەی خۆی ئەزانێ ئەمانە چۆن خانەنشین کراون، لە چۆوە هاتوون، چیان کردو، داخۆ موچەخۆر بوون، مۆزەف بوون، کارمەند بوون، کەس نازانێ. ئێستا مهم ئەوەیە خانەنشینن. ژمارەی فەرمانبەران ئەگەر لە 2003 ئەگەر تەماشاکەین، زیادبوونی ژمارەی فەرمانبەران بینەرانی بەڕێز تەماشای ئەم ژمارەیە بکەن لە 100-700 زیادی کردو، یعنی بیێنە بەرچاوی خۆتان. ئەگەر ینی موچەخۆر ئەو کاتە ئەگەر 100 کەس بوو بێ، ئێستا لە 100-700 ئەوە زیادی کردووە. دوای ئەو باش، هەر ئینفۆگرافیکەکەی خۆمان هەر لەسەر وەکو وتمان تەقینەوەی ژمارەی فەرمانبەرانە لە عێراق. پلەی تایبەت ئەمەیان زۆر گرنگە، 5308 کەس بە پلەی تایبەت. خوازانێ پلەی تایبەت چییە؟ سەرکۆمارە، وەزیرە، جێگری وەزیرە، ڕاوێژکارە، بەڕێوەبەری گشتییە، وەلحاصڵ ئەمە هەمووی پلەی تایبەتن. پلەی وەزیر ئەمەیان مهمە، 539 کەس بە پلەی وەزیر. ئەگەر حسابی کەین لە سەردەمی پاشایەتیەوە، لە یەکەم حکوومەتی عێراقی لە سەردەمی پاشایەتیەوە وەزیرەکان کۆکەینەوە، هەتا بە ئەم ڕۆگەین ناگاتە 539. دیارە ئەم وەزیرانە هەندێکیان هەر لە حجرە و لە حوزەوە ڕێک بوون بە وەزیر و ئەمان. بابینە سەر بەڕێوەبەری گشتی، بەڕێوەبەری گشتی کە ئەمانە بە پلە و پلانە موچە وەردەگرن. بۆ خۆتان بزانن چه موچەیە گوەردەگرن. پلەی بەڕێوەبەری گشتی چەندمان هەیە؟ 48385 بەڕێوەبەری گشتی. یاریدەدەری بەڕێوەبەری گشتی چەندێک هەیە؟ ئەبێ ئەم بەڕێوەبەرە گشتیانە ئەبێ چەند یاریدەدەریان هەبوو بێ؟ 1.288000 یاریدەدەری بەڕێوەبەری گشتیمان هەیە. بەڕێوەبەری بەش خۆ لە خوار ئەوانەوە ئەنجا بەشەکانیش دێتە پێشێ، ئەمەیان چەندە؟ تۆ تەماشاکەن، 1.272000 بەڕێوەبەری بەش هەیە. ئەمانش هەمووی موچەی زەبەلاحیان هەیە. ئەو پارەی کە تەرخان کراوە بۆ موچەی ئەو موچەخۆرانەی کە باسمان کردن لە 2004ەوە هەتا 2020، بابزانین چی لێ بەسەر هاتووە. لە 2004 لە٢٠٠٤دا 2 میلیارد دۆلار بۆ موچە خەرج کراوە، واتە 2 میلیارد دۆلار تەنها. باش، لە 2020 چی لێ بەسەر هاتووە؟ چەندێک بۆ موچە ئەڕوات؟ 43 میلیارد دۆلار تەنها و تەنها بۆ موچە، واتە لە یەک ساڵ، یعنی لە ساڵی 2020 43 میلیارد دۆلار بۆ موچە خەرج کراوە. ئێستا ئەوەی یەک خاڵێکی کە لەسەر و هەموو ئەوانەشەوە ئەنجا مەسەلەی بندیوار دێ، ئەوەی کە خۆیان پێڵێن فەزائی. 250000 موچەخۆری بندیوار هەیە. قسەی ئێمە نییە، هی تەلەڤیزیۆنی کوردستان 24 نییە. ئەمە جەنابی وەزیری دارایی عێراق ژمارەکان ئەو ڕای دەگەنێ، ژمارەی ئەوان 250000 موچەخۆری بندیوار.